لە ولێ رەمێنینەوە ژمارەی توژبانی کۆرۆنا لە سێبیران گەیشتە 15 کەس لە هەولێر 28 کەسی دیکەش یعنی هەند توشی کۆرۆنا سەر ڕای قەدەغەی هاتوو چۆن لە ماوەی دوو هەفتە لە هەولێر بەڵام حاڵەتەکانی توشبوون زیاتر بوون ئیدارەی هەولێر ڕەڵێت هۆکارەکەی خەڵکانەکەن کە شەڕی دەروونیمان لەگەڵاکەن پابەند نین بە قەدەغەی هاتوو چۆوە بەڕێوەبەری تەندروستی هەولێر دکتۆر ترەوەبان محەممەد میوانی ئەمەیە لەسەرەوەی لە داهاتووە چیەکەن چۆن واکەن ژمارەکە زۆر زیاتر نەبێ گفتوگوی لەگەڵەکەین کە سوپاسەوە میوانە لێرە دکتۆر بەیانیت باش بەخێر بیت زۆر سوپاس لەماشی زۆر سەباسی ئەومانە کرد وتم تاوان دکتۆر سێمانگە بۆ بەڕێوەبەری تەندروستی وتم حاڵەتێکی خراپ هات و زۆر ماندووی کردبوو و شانستان نەبوو دکتۆر ئیشی زۆر دەوێ بەڕاستی کارەکە دەی لەشتان ساق بێ و خۆشتان تەندروست باش بن دکتۆر بۆچی لە هەولێر ڕۆژ بە ڕۆژ ژمارەکە زیاد دەبێ هۆکارەکەت چییە؟ بەڵێ ئەو ڤایرۆسە هەر لە سەرەتاوە ئەوەیە کە دەگوازرێتەوە یعنی بە خێرایی بڵاو دەبێتەوە ئەو هەموو ڕێکارە و کە جیاوەتە بەر هەمووی لەبەر ئەوەیە بەر یەککەوتن کەم بیتەوە کۆبوونەوە کەم بیتەوە هەمووی هەتا قەدەغەکردنی هاتوچۆ و پابندبوونی گشتمە هەر هەمومان یعنی هەموو هاوڵاتیان و هەر تاکێک لە ناو ماڵەکەی خۆی بەر یەککەوتن کەم دەکاتەوە بڵاوبوونەوەکە کەم دەکاتەوە بەڕاستی ئەو بۆ چەند ژمارەی کە لەو چەند ڕۆژەی ڕابردوو زیادی کرد ئەوە هەندێک کەس هەیە توش بووە پابند نییە بە ڕێنمایەکان پابند نییە و سەردانی چەند ماڵێکی کردووە چەند شوێنێکی کردووە ئەوانە هەمووی وادەکا بیگوازێتەوە لە بۆ خەڵکی دی ئەوانە نە لە ژێر کۆنتترۆلن ینی چۆن دەگوازن ئەگەر توش بوون لە پێشەوەی پێشەوەی بزانێتم بڵاوی کردیتەوە کە سەردانی خەڵک دەکا سەردانی ماڵە خزمێک دەکاتن لەگەڵ یەکێک نان دەخواتن ئەوانە هەمووی دەبتە بەر یەککەوتن و بڵاو دەبێتەوە باشنا قەدەغی هاتوچۆ دوازدە ڕۆژ سێزدە ڕۆژ دەبێت کرایەکە بەڵێ دکتۆر ئەوانەی کە لە هەولێر توش بوون بە تایبەتی باری تەندروستیان چۆنە باسی ئەوەکرێت کە تەنها هەڵگری ڤایرۆسەکە نەخۆش نین فەرقی ئەوەی کە تووشی نەخۆشی بی و لەگەڵ هەڵگری ڤایرۆسەکە هەیە یان یەک شتە خۆی ئەوانەی کە ڤایرۆسەکەیان لێبە دیار دەکەی و کە دەستنیشان دەکرێتن سەرەتا چەند نیشانەیەکی سادەیان هەیە یان بە مامناوەندی گردیت یان کۆکەیەکی هەیە یان تای بەرزە ئەوانە لە هەفتەی دووەم لە هەفتەی دووەمی ئەوەی کە تووشی ئەو نەخۆشیە بووینە پێدەێن ڤایرە لۆت کە ژمارەی ڤایرۆسەکان لە لەشی زیاد دەکاتن نیشانەکان زیاد دەکات دەبینێتەوە سەر ئەوەی کە ئەو کەسێک کە ئەو نەخۆشی گرتیە ئایا نەخۆشی درێژخایانی هەیە یان هیچ نوشکلەیەکی هەناسی هەیە نەخۆشیەکانی کۆ ئەندامی هەناسە ئەوانە هەرچەند نەخۆشی هەبێ گرفتەکەی لێ زیاتر دەکەوانی هەورێ چۆن ئەوانی هەن بە شێوەیەکی گشتی تەندروستیان زێگیرە نەخێر تا ئێستا کەسیان پێویستی بە ئامێری ڤێنتیلێتەر پێی دەگوتی ئەوەی کە هەناسەی دەستکردە ئامێری هەناسی دەستکرد تا ئێستا کەسیان پێویستی بە ئەوش نەبووە دوو حالەتمان هەبوو باری هەناسەیان زۆر باش نەبوو تەنگە نەفەسیان هەبوو بەڵام تەنها بەدانانی ئۆکسیجین لەسەریان و بەرەو باشتر ڕۆیشتینە چەند حالەتێک هەیە وەکو نیشانە ئەوانە ئامادەن لە بۆی بگەڕێنەوە ماڵەکانیان بەڵام گەڕانەوەی یان وچاکبوونەوەیان لەسەر ئەوە دەوەستێتن ئایا پشکنینی تاقیگەیەکەیان بوویتۆ نێگەتیفیاننا بەڕاستی ئەمە دووبارەمان کردەوە بەس تا ئێستا پۆزەتن نەمانتوانی دکتۆر ئەف یەک دکارە پشتڕاست بکە بسەلمینەک و کەش و هەوایەکە گەرمترژە ئەوە ئەوروپا باندۆر لەسەر گەشەدانە ڤایرووسێ هەیە یان مەسلەین گەنەتیکی ئەحتیممالە باندۆر لەسەر هەمەوەڵا جێنیتیک نییە مۆزوعکە زیاتر پلی گەرمیت ئەسیر دەکاتن جگە لەوەش ئەو بەر یەککەوتنی کە باسمان کرد ئێستا ئەو قەدەغی هاتوو چۆ و خەلک لە ماڵەوەمانەوە ئەو وا دەکاتن ژمارەکان کەم بکاوەیە بەڕاستیش توێژینەوە زۆر کرایە بەس توێژینەوەکانی ئەوانەی کە بۆ ئۆخیرانە کراون زیاتر دڵخۆشکەترن کەوا باس لە 26 پلی گەرمی دەکرێتن یان سی دەرزەی پلی گەرمی دەکرێت و کە خۆر لە دەرێ بێتن ڕۆژ لە دەرێ بێ ئەوە وا دەکاتن
اکتیویتی او ویروس نامینیتن یعن کاریگری لسر اوی بگوازره تو لیچیک لویچیک زور کم ده بی کاتی مانوی لناو هوا کم ده بیتن اوانا هموی براستی اگر اگر یعنی خوی براستی لبوی ویروس که نویه یعنی روزانه تویجی نوی نویه لسر دکره بابتی نویه لسر دیت آراوا تا استا زور زور بابتی لسر او ویروس هر همو تویجی نوگان لسری کوکنین بس اوه که کامه یعنی تویجی نوی زیادری لسر کرایو زنیاری زنیاری زیادتر دادن و لسر چند بابتی کوک بوینه اوانن که هنیستا دکتور یعنی استا لبینی هولیر و سلیمانی که روزانه گیومن لیه به جماری اوانی که چاک بنا ول سلیمانی زورتر لوی که لهولیر هی هو کارکت چی؟ اوی اوانی هولیر با قلستر گرتو یعنا یعن ایو دلنیایی که زیادتر تانوی بو اوی که با طواوی چاک بنا و اینجا منیر نمالا و تا اصلا چند کز لهولیر چاک بنا تو گراو نتو مالا؟ اما تا اصلا کز نگراو نتو مالا نخیر براستی خوی نفسی گاید لاینشت نفسی رینمایی که اوی WHO رخراوی تندرستی جهانی دارید که لگر اوی وزارتی تندرستی عراقی و وزارتی تندرستی حریم کردستان دارید که نخوش یکش بگشتی او کسی که نخوش ده به لسه هفته تا شش هفته ده خیانیتن لبوی چک ببیتو بوی هی اوانی هی زودتر چک ده بیتو هی درنگتر چک ده بیتو اوزا تصور دکم او هو کار بیتن نوک اوی اما دلنیای بونی زیادتری بیتن و یعن فرقی نخوش کن یعنی اوانی هولیر تصور که با قلستر بگرن و ماوی زیادتری بیوتا چار سر بن یعنی چی هو کار کن؟ تصور دکم برگری نخوش یک برگری نخوش که ام برگری کسکه برگری لشی که من عایتی او کاریگری هایی بیتن لونی آوانی اما من عاین تو زکم تربیتن یان بله لکاتی دیا بله بله لبازاری بحثا یعنی نه لبازاری ل دنیای بگشتی بحثا هندک درمان تکرن کو کاریگرن برام بر با کرونا ای وجی هنر او درمان بردستن هم کارینن بله او درمان آن بردستن خود آن زان تا از دهیز درمان اگر ندی تری تو تایبت با ویروس بیتن او نیه تا از دکا بس ویروس هی لبو اوی اینفلوئنزای موسمی ها بو H1N1 اویان تامی فلوی پیدا لین اوی دژا ویروس او هی لیر بردستا کاریگری هی بکار هاتیه لولاتی چین بکار هاتیه لبغدا بکار هاتیه وزارت تندرستی ریگه پیدایا اوی هایدروکسی کلوریکوینی پیدا لین کوا او لبو نخوشی ملاریا آنه بکار دی براستی امن هر دوینی تمشای یک لمزدارکانی یا توی جینوکانی اوام دکت اوی زور زرباز لبو دکری ای باش او ویروس لسر تاثری زیهان بلاو بیتو لول افریقا بلاو نبیتو مثلا افریقا یعنی اگر تماشای خریده یک داند راو او شوینانه که ملاریای کاتی خوی تیدا بلاو بیدو اوانا زور یک لبرگریان پیا که دیا پیدانن هرت امیونیتی به انگلیزی اوانا است او شوینانه که ملاریای تیدا بلاو بیدو او ویروسی تیدا بلاو نو بیدو کواتا او درمانش که بکار دی لبو ملاریا کواتا کاریگری هیر سر او نخوشی روشی سویران چونه که دکتور دوهای کرانتینه کردن که کنترل کراوا يعني او مترسيه كا جماري كزور خلق تجبه او او نما ولا سيبيران او بيام خوش روم كرنا ويق لسر او بدم او كسي كت خلقي سيبيران بو او نخوشي يرتبو او يعني كان خوشي كي بلاو بو زانياري من يكسر لسر او بيدا بو كوا سرداني زور شويني كدية سرداني زور خلقي كدية لبر او براستي برياركا زودرا زودرا لسر اوي كا قندكا هموي كارنتين بكريت او کاریگری چی زور باشی ها بود زگل اوش براستی زو تی مکان من چند روش یک لسر یک دو سه روش لسر یک سامپلی زور یعن ورگرد آنی بر یک کوتینی چند کس تست کراو تا استا 250 کس لیو تست کراو آنی که لنزی کراو آنی تر زیادر دبی چاوری بکیم زنی نیشانکان یعن در بچیتن یعنیش آنی که هشتا نزیک بوینه لیو سردان یعن کردیا آنی پیست تست بکنیم بله، علی کارین تندرستی دکتر اون جه تو داری وردگرن یا هر پشتا خواب اوی خواه گریددن؟ نه با تأکید، براستی اول بوی تندرستی اوی گشتی و پیوستی با هاوکاری همو لعکه ایمه لدزگاه کانی خیرخوازی کان و لعوانی که خیرخواز دین پیشو آنه دتوانین لعوانه مزیک بینوا اوان بتوانن هاوکاری حکومتیش بکن راست حکومت تا استاک دو زار بود زیت خان کردیه لب او نخوشیه
زور لپی داویستی کان دابین کرده بلان پیویستی با هاوکاری همو لایکه پیویستی با همو بیک و بیک دست برنگاری او ویروس بینام یکی چوار دوار روشی خدقه هاتو چویا او وکو تندروستی و اوی که یعنی برچار رونی تان هبه تصور کن لیکی چوار خدقه هاتو چو تاوبه یعنی وکو تندروستی جاری که دیگه داوه لحکومت کنه و با اوی خدقه هاتو چو دریش بارده بله براستی باوردی تا از داکه دراستی او نکره و راست که تکه نزیگ با تو بس وکو اوی که پیشبینی بکن لبو اوی زیادتر بر سامان رون بیتن لبو اوی زیادتر بزنین خوی گرینجی که لبو اوی بزنین اهل ناو کوملگا بلاو با تو او ویروس ای انا لبر اوی پیویست باشتر اگر کرا باید دریش بکره تو یعنی او به پیویستی زن و باشتر زن دریش بکره کاریگری چند بویه دکتر مثلا تو آمار هنه بردست بزنین کاریگری کارانتینا چند بویه لسر بلاو نبونی ویروس که ببورید تاعته نگیشتم اوی کاریگری کارانتینا لسر بلاو نبونی ویروس که چنده تو آمار هنه وکو آمار یعنی اوی که باز لوب کن کارانتین او کسی که تو پیش بینی ده که او نخوشیه هبی لشوی نیکی دادنه لبوی لگل کوملگا لگل خیزانی خوی لگل زیرانکانی لگل خلق تیکل نوی چون که آنه لشوینانه گراینه و که جماره چی زوری تجبویان هیا یه چکل احتمالی کن او که او نخوشیه هبیتن بوی کارانتین کاریگری چی زور زور گرینجی هیا اما نمونش من هیا لسر او استا که اما دو نخوشمان لکارانتینه دزنیشان کرده که لیه دزنیشان کرده خلقی تری توش نکرده تنانت اگر بگرابان او مالکی خوی بوه خیزانکی توش کرده با خلق نزیک کانی توش کرده با او کارانتینه کردن براستی هر او یچیک لهو کار سرچی کانه ایم تا استا اگر براورد بکی بجماری روژکان و بلاوبونوی او ویروسو جماری او نخوشانه که همانه لوی دا بدیار دکوی که کاریگری چی او کارانتینه کاریگری چی سرچی ها بوا لگل قدقه کردنی هاتو سو براس براس دکتور دلووان محمد سپاس بوی که لگل من بوی سپاس خوش بوی زور سپاس مردونه سپاس